بە بەشداری زیاتر لە 50 کۆمپانیای لوبنانی و لەژێر ناوی لە لوبنان دروست کرا پێشنگایەک بۆ بەرهەم و کاڵا پیشەسازیەکانی لوبنان لە پێشنگای نێودەوڵەتی بەغدا لەلایەن وەزیری پیشەسازی حکومەتی فیدراڵی عێراقەوە کرایەوە. منهەل خەباز وەزیری پیشەسازی عێراق دەڵێت عێراق دەرگای واڵا کردووە بۆ ئەوەی وڵاتانی ئیقلیمی و جیهان ڕوو لە عێراق بکەن و ئاڵوگۆڕی بازرگانی لەگەڵ هەمووانە باشتر بکەین. اليوم العراق يبحث عن شراكات وتعاون ونقل خبرات. ئەمڕۆ عێراق بۆ هاوبەشێک دەگەڕێت لە سەرتاسەری جیهان و ناوچەکە بۆ ئاڵوگۆڕی بازرگانی و هاوکاری لەسەر جەم سێکتەرەکاندا، هەروەها بەدوای هاوسەنگی سیاسی داین. لوبنان لە ئێستادا توانایەکی باشی هەیە بە تایبەت لە کەرتی تەندروستی و دروستکردنی دەرمان، بۆیە ئەمڕۆ لەم پێشانگایەدا تواناکانیان خستووەتە ڕوو. في موضوع بعض الأدوية صناعات الأدوية فهم متميزين بها. هي شراكة اللبنانية العراقية ئەمە هاوبەشێکی عێراقی لوبنانیە لە کەرتی پیشەسازی و ئاڵوگۆڕی زانستی پیشەسازی و هەناردەکردنە. ئەمە هەنگاوێکی باشە بۆ ئەوەی لە داهاتوودا کاری باشتر بکرێت بۆ بەرزبوونەوەی ئاستی هاوردە و هەناردەکردن. بصناعاتنا المستقبلية للأسواق اللبنانية والعراقية والعالمية. وبەرهێنەرانی لوبنانی بە گرنگیەوە دەڕوانە ئەم هەنگاوە بۆ زیاتر بژاندنەوەی ئاستی ئاڵوگۆڕی بازرگانی لە نێوان وڵاتەکان و عێراق بە تایبەتی لە پاش ئەو دۆخە ئابووریەی ڕووی لە وڵاتەکەیان کردووە. نحن شركتنا هي متخصصة بكل أنواع الطباعة والتغليف. کۆمپانیەکەمان تایبەت بە چاپ و بەرگرتن و پلاستیکە لە لوبنان. ئەم خزمەتگوزاریەمان هەیە. دەتوانین کار بۆ هەر براندێک و کاڵایەکی بازرگانی بکەین بە شێوازێکی زۆر جوان و مۆدێرن لەسەر خواستی داواکراوە. أو ليبل أو لاصق أو شرينك سليف. الصناعيين اللبنانيين عم يطلعوا على السوق. پیشەسازیەکانی لوبنان بە گرنگیەوە دەڕوانە بازاڕەکانی عێراق بۆ ئەوەی کاڵەکانی لوبنان بە بازار بکرێت و هەوڵ دەدەین کارگەکانمان بگوازینەوە بۆ ئەم وڵاتە بەتایبەت ئەو کاڵاوشمەکانەی کە خواستی زۆری لەسەر دەبێت. إنشاء مصانع بقلب الأراضي العراقية للمواد اللي نجحوا بتسويقها. لە ئۆکتۆبەری ساڵی ڕابردوو ڕێکەوتنامەیەکی لێک تێگەیشتن لە نێوان عێراق و لوبنان واژوو کرا ببەستی زیاتر هاوانگی و برەودان بە ئاڵوگۆڕی بازرگانی و پیشەسازیەکان و کەرتی کەشتیاری و هاندانی زیاتری کەرتی تایبەتی هەردوو وڵات بۆ زیاتر بژاندنەوەی کارەکانیان لە عێراق و لوبنان. بێستون سەلام، کورتسات نیوز، بەغدا.